کاکە کاژمێر 3 بوو، لە پڕە کالەخەوە ئاومان بە بنوەر بوو. هەستاین تەمەشامان کرد مارمان چی لێ هاتیە. ئەو مارەمان بە فەقیری بە غەریبی دانایە، هەموو بە کرێ چینە، هەموو بە قەرد و فەرد بە خەیاتی پێکم هینایە. بەخوای ئەو مندارانە هەموو هورد بوون، پێکم هینایە، گەورەم کردیە. لە پڕەکە هیچ نەما، هەموو ڕۆیشت، خەونەکەمان هەموو ڕۆیشت. ئەی مارمان نما و هیچمان نما. ئەو 2 ڕۆژە کەس بە هانامانەوە نەهاتیە، هیچم دەرنەچووە، هەر هیچ. تەلاجە، مجەمیدە، غەسالە، تەباخ، کەوەنتەر، کەنتور، ئەوەش قەنەفەکانە دەبینی، هیچمان دەرنەچووە. ئا بە چ پێک دێتن ئەو هەموو شتە؟ بە چ پێک دێ؟ ئا کەنتور، کەوەنتەر، قەنەفە، تەلاجە، مجەمیدە، غەسالە، تەباخ، ڕایەخی مارێ، جلکی مندارم نەمایە. هەموو جلکی مای منداری خوشکمە لە بەریانە. ئەرێ وەڵا هەموو شمەکم منداری خوشکم و خوشکان مەلویان هین ئەستۆی منە. ئەرێ وەڵا خاوەنی چار کوڕیمە. ئەرێ وەڵا ئەویش نەما، ئەو شمەکی عالەمی و ئەشیای عالەمی و هەموو لەگە ئاوێ ڕۆیشت. مەچینەکم لەگە ئاوێ وا ڕۆیشت. وەڵای داوم لە حکوومەتی وەیە شتێکمان بکا قەرەبوومان کاتەوە، هەر ئەمن نیمە خەرک هەموو وەی لێ هاتیە. وەڵاهی بە غەریبی پێکی هینایە، بە خۆی نەخۆشی هەیە، بە غەریبی، بە فەقیری، بە خەیاتی، بەولا بەولا پێکی هینایە. ئەو مارەی پێکینایە بەخوای بە قەر دەینی خەیاتی دەکا، مانگانە دەچی دەداتن. ئەوە ماری کچەکەمی سەرسەمی فڕدرایە. داوام ئەوەیە لە یەکەم جار لە حکومەتی هەرێم، دووەمین جار لە فەقیر و فەقاراتی یارمەتی ئەو مللەتەی بدەن.